باشە ئەوە سەبری بە بیر هێنامەوە، باش بوو، شتێکی زۆر زۆر باشت گوت، من لە بیرم چوو بوو، تۆ لە بە بیرت هێنامەوە. کاتێک دەرس دەخوێنین لەو لاشەوە مۆبایل یان ئایپادمان هەیە، پێتان وایە ئایپادەکە نزیک بکەینەوە لە کتێبەکە ئێمە تەرکیزمان لەسەر کتێبەکە و دەرس خوێندن دەبێ یان چی؟ بەڵێ ڕۆژیار. تەرکیزمان لەسەر کتێبەکە نابێت، چونکە تۆ تەمشا دەکەی دەرسەکە دەخوێنیت، تۆ هەموو شتەکان لەبیر دەکەی. یانی تەرکیز زیاتر لە لای شاشەکەیە. ڕەنگە ئەها بڵێی دەی با دەرسەکە بخوێنم نا ئەوە نامەیەک بۆ هاتووە دەی با ئەو یاری بکەم دوو دەقە سێ دەقە. یان نووسینێکی بکەی تەمشا دەکەی غا دەکەی مەسەن دەگەی ڕێزی پێنجەم دووەم ئەوانە. هیچ ئاگات لێی نیە وانیە؟ زۆر زۆر باشە. پرسیارێکی تر پێتان وایە ئەگەر ژیان بە دڵی ئێوە بێ بتانەوێ شتێک بگۆڕن حەز دەکەن ژیان چۆن بێ؟ حەز دەکەن ژیان هەموو ڕۆژێک چۆن بێ؟ خەڵک لەگەڵ یەکتر چۆن بێ زیاتر؟ ڕێزی یەکتر بگرن بەڵێ. هاوڕێیەتی بکەین. هاوڕێیەتی بکەن لەگەڵ یەکتر چیتر؟ بارانیش بێ. باران ببارێ زۆر باشە چیتر؟ حەز لە بارانە؟ ئەی کێ حەزی لە بارانە؟ ئەمڕۆ باران باری؟ ئەوەندەی بەیانی هاتین نەباری. لەوانەیە ئێستا بڕۆین دەرەوە باری بێت. ئەم زۆرتر حەزمێ بەفریە. زۆرتر بەفر ببارێ. بەڵێ بەڵێ. ئەم زۆرتر حەزمێ هاڵۆوینە. هاڵۆوین زۆر باشە بەڵێ. خۆش حەزم لە ئەوەیە بەهار. باشە حەز دەکەن ژیان چۆن بێ؟ خەڵک لەگەڵ یەکتر چۆن بێ؟ چی شتێک بکەین ئێمە شتێکی باش دەکەین لەگەڵ یەکتر؟ بۆ نمونە ڕێز لە دراوسێکانمان بگرین، خەڵک باش بێ لەگەڵ یەکتر، منداڵەکان شەڕ نەکەن لەگەڵ یەکتر، چی بکەین؟ سوپرایزی تێدا. سوپرایزی تێدا بێ، دیاری بدەینە یەکتر. زۆر باشە چیتر؟ یارمەتی هاوڕێکەت. یارمەتی هاوڕێکەمان بدەین. چیتر چ شتێک هەیە زۆر باشە؟ بەڵێ سەبری خان. یارمەتی فەقیران بدەین. ئەوانەی کە پێویستیان پێمانە یارمەتیان بدەین. زۆر زۆر باشە. چیتر ڕابێر؟ یان ئەوە دەچنە بازاڕ شتێک ئەو پارەش دەک بدەین. زۆر باشە هەر بژی دەست خۆش. کەواتە زۆر شت هەیە کە دەتوانین بیکەین بۆ ئەوەی کە باش بین لەگەڵ یەکتر. کۆتا شت کە دەمەوێت پێتان بڵێم هەندێک منداڵ کێشەیەکیان هەیە کاتێک دەڕۆن بۆ شوێنێک بۆ نمونە دوکانێک مارکێتێک شوێنێک بۆ ئەوەی شتێک بکڕن کەلوپەلێک بکڕن بیبەنەوە ماڵەوە نۆرە ڕاوەستاوە، هەموو خەڵکەکە وەستاوە، بەڵام ئەو دەیەوێ پێش هەمووان بکەوێ بۆوەی شتێک بەدەست بێنێ، شتەکە بکڕێ، کێکەکان، شەربەتەکە بکڕێ. پێتان وایە ئەوە کارێکی باشە یان خراپە؟ باشە یان خراپە؟ هەر بیڵێن، بیڵێن. باشە یان خراپە؟ خراپە. بۆ، بۆچی خراپە؟ بۆچی؟ بەڵێ ڕاوێژ. ئەگەر تۆ بچێ پێشی، هەر بچی، هەر بچی، ئەی منداڵ هاو ئەوە هاوڕێکە شەڕ لەگە ئەکات. با یانی ئەوە شەڕ دروست دەکات لەبەر ئەوەی تۆ فێڵ لەو کەسەی بەرامبەر دەکەی وانیە؟ یان بەری دێتەیە. بەردانەوەش یانی توندوتیژی دروست دەبێ ناخۆشی دروست دەبێ شتێکە کە پێچەوانەی ئەوەیە کە دەبێت تۆ لە پێشی پێشەوە بی یانی دەبێت تۆ لە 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 کوێ بوەستی سەبری کاتێک دەڕۆی بۆ نوورە. لە جێی خۆمان ئەوەستین بەس نابێ پارە لە کەسێکیان بدەین. زۆر باشە.